سلام علیکم. خالە کوی وەزعت کوا؟ ئەحوالت باشە؟ باشن. ئەورە چی دیوە؟ ماندی دیاری. لەناو ڕۆزی شەم و ئاومدا. قەلب ساغ بی لێرەیە گوتیان ئەوە موختارە. بەلێ ئەیوان. ئەمەش ئەوە عەزمان لێیە موختار یعنی برا گەورەی گوندی. بەلێ موفق بن. سەلامەت بی. لە ئەسنای ئیشەشی وەبزانم خەریکی ئاوگۆڕ نیشت بووی. ئەرێ وەڵا خەریکی ڕەزینە چار دۆنمە ڕەزم هەنە هەنار ئێجا ئاوم لە چار دۆنم؟ بەلێ. هەنار لێرە کووە باش بەخوای باشن الحمدللە. ناسوتێ؟ هەفسارە بێ بەرە هەفسارە. بەری کەمە؟ هەفسارە بەرێ لە هەموو جیاوە نێروێن لێرە هەر هەموو جایەکم. ئێ باشە ئەمە لە بەرنامەکانی تکەش پرسیارم کرد مام عاجی زۆر جار دەرێن ئەگەر شتێک نەبیتن دەرێن کاکە ئەوسار بارانی کەمە بەس خۆ ماشەڵا ئەوسار باران زۆر بوو وەلا کوریکەشی زۆرە بەس هەفسا هەنا پار زۆر پەبەر بوو پار. ئەرێ وەلا. دەورە با بچینە با بچینە ئێرێ با. ئاهۆ وەڵاهی ئەوە ڕەزێتوە. لە خوارێ وەلا یانی ئاخارمان ها هەتا ئەو گوندە ئەو گوندە برندە هەیە. ئەگە ڕوو لە کامێرەکان ناکەی خڕم. ئەدی بە چ ئاو دەن؟ وەلا زۆگەی ڕووبار. کانیە. غەتا شتوش سەرێ؟ ناوەلا هەر کانیە زۆگەیە سەبەیە هەتا تێتە گوندی. وەختی خۆ منەزەمەی لۆ کردین. چار دۆنم ئەگەر ئەگەر بێ باشە. بە قورئان پار پارم هەموو بە ملیۆنێکی لە کەس نەبوو لۆ کەتەوە ئەم بەخۆ کەس نییە. ئەرێ وەلا. هەر کودرێ دڵت پێ خۆشە و سەبووریە. ئەوەیە مەوزوعەکە دەرێ هیچ نی لە گۆڕی نیە. ئەوە قەسفەبینی واکم کردە قەسفی هەموو وەراندن نزام کۆ. قەسف لێرە گرتی؟ نابین هاوە هەوە بینە قەسف ئەرێ. ئەخە بەس وەبزانم دەبی قەسف و خورماشت وەبزانم دەبی تەڵقە. تەڵقەیم کردە بەو هاش هەر باش نییە مالەک لێرە هەیە ئەو یەوی باشتر بووینە. ئەدی بێجگە لە بابرم باخچە و ڕۆزی چ تێت؟ حەسی چێر و مێری هەنە ئەوها چێری بەخۆ دوو چێری هەنە لۆ ماسی عیبینە وڵا شتی چاکە گوند گوند بۆ جوانە چێری هەبی مەڕی هەبی باخچەی هەبی قالب ساغ بی ماندی نەبی با وەخت نەگرین ماندی. مەمنونین ئەمە مەمنونتینە. دانیشن چایەک مەمنون وەڵا ئاوەدان بی. نانە ئاوەدانە بی بخۆن باشە. قوربان دەست ماچەکەم. ئەدی با خۆ بگۆڕم هەموو شتێ. ئینشاڵڵا ئینشاڵڵا با ئەمەش تا لای ڕووبارە دەچین باش نیە؟